برای سەرۆکی پەرلەمان سیروان بابان من پێم وایە غەدرێکی گەورەمان کرد لە کەمئەندامان بەوەی کە وا ئەزانین خێریان پێکەین یان قوربانیان لە دەستی ئەم کۆمەڵگایە بەڵکو کەمئەندام توێژێکی چالاکی ئەم میلەتەیە و لە هەموو دنیاشا کەمئەندام قیمەتێکی زۆر زۆر تایبەتی هەیە من بە دوو سێ نمونەی بەسیتتان بوێنم لە ئەڵمانیا ئەگەر کەسێک بێکار بێ ئەو شتێک کە پێڵێن سۆشیال یارمەتی کۆمەڵایەتی وەربگرێ 350 ئۆرۆ وەرەگرێ کەمئەندامێک بە پێی ڕێژەکەی لە 500 هەتا 1000 ئۆرۆ وەرەگرێت یعنی لە کەسێکی ئاسایی ئاساییتر و باشترە کەمئەندام ئەبێ پشتگیری بکرێ پاڵ پشتی بلێ بڕوا ئیش بدۆزێتەوە لێرە لە ئاسایی لە بڕگەی دووە هاتووە کە من زۆر زۆر بە ئیهانەی ئەزانم خۆم قاچێکم نییە کەمئەندام یەک ڕۆژ نەبوو لە ژیانما لەوەتی پام کردێتەوە ئیشم کردووە قاچێکم نییە ئامادەشم تا هەمیشە ئیشکەم ئەو هاوڕێیانەی کە ئەمڕۆ هاتبوون ئەم یاداشتیان هێنا نیوەیان پێشمەرگەی سەنگەر بوون و قاچ و دەست و چاویان لەبەر خاتری ئێوە لەبەر خاتری ئەم خاکە بەخشیوە باسی 100,000 بکەین لەم مادەیە هاتووە ئەڵێ لە بڕگەی دووەما کەمئەندام و خاوەن پێداویستی تایبەت لە کەسانی فەرمانبەر یعنی کەمئەندامێک لە سەنگەرا قاچی داناوە هاتووە ئەبێ بە فەرمانبەر تۆ بچی هێشتا نقورچی لێبگری نەخێر ئەبێ دوو ئەوەی موچەکەی بێتێ و ئەش بێ بیەیتێ هەموو فەرمانگەیەک و هەموو دائرەیەک و هەموو کەرتێکی تایبەت ئەبێ بەلایانی کەمەوە ئەبێ بە یاساوانی بکەی بە ڕێژەی لە سەیاددا کەسانی خاوەن پێداویستی تایبەت و خاوەن ئەو کەسانی کە دەرەجەی ڕێژەیان هەیە تەعینی بکەن لە بودجە لە زەریبە خۆش ئەبن هەم دوو لایەنە ئیسپادا کەن هەم ئەو کەسانە چالاکانەێنەوە ناو کۆمەڵگە پێویستیان بەم خێوبەرەکەتی ئێمە نییە هەم کەسانێک ئەبن کە بەخشندە ئەبن و لە وڵاتەکە لە کۆمەڵگاکە ئەبن بە کەسانی چالاک زۆر سپاس سپاس بۆ جەنابی